بیرەوەرییەکانم لەوێن، بە بنمیچی ئێوارەوە لە ناو جانتایەکی نارنجیدا بەجێ ماون. نەشێ زەفەری پێ بردن تەڕیان بکات و بخووسێن، نە سیسیش بوون بە دەم هاڵاوی هەناسەی زەمەن. زیندوون وەک خۆم، تەڕن وەک نمەی بارانی ئێوارانی بەهار. بۆنخۆش وەک سێبەری دار سنەوبەر. ئێوارەی کۆڵانی منداڵیم پڕە لە گەمە و گاڵتە و گەپ، پڕە لە دزی نێو باخچە و ڕنینەوەی پرچی هێلانەی کۆکۆختی و پەڕەسێلکە، پڕە لە وردە شووشەی ڕژاوی پەنجەرەی دراوسێی گەڕەک. کاسە بە تووک و نزای پیرێژنەکانی کۆڵان و تف و تێخوڕینەوەی پیرەمێردی جاڕس بە دەستی هاروهاجیمان. پڕە لە شەڕە بەرد و شکانی سەر، پڕە لە خانوچکەی قوڕین و ئارەقەی ڕەشی دوای غارغارێن، پڕە لە گەڕانەوەی درەنگ وەختی دوای بانگان و هەڵسانی قیامەت لە چاوی باوک و ترس و دڵەخوڕپێی دایک و زویربوون لە هاوڕێ و برادەر. پڕتر لە مۆڕەی مامۆستا و عەزابی قەساس و لەعنەتی شولکی تەڕ. یادەوەری ئێوارانێک مەست بە قاقا و ڕاکە ڕاکە، کاس بە زیقە و هەراوهوریا پڕ لە ترس و شەرم و لێدان. ئاوابوونی شەقامەکانی هەرزەییم جمەیان دێ لە پیاسە و گۆڕینەوەی نامەی ترس و جێهێشتنی نیگای هەوەس لەبەر پەنجەرەی نارنجی کچی ئازەب لە خەیاڵی دەستەملانێ و زیپکەی دەستپەڕ بە دیار فیلمی سیکسی یاساخ لە تیفتیفەی زەماوەند و بێزاری شانە و ئاوێنە لە کەڵکەڵەی خۆبادان و گەشت و سەفەر بیرەوەری ئێوارانێک بزۆزتر لە کەروێشکەی گەنم بە دەم باوە گێژ بە مەراقی باوەش و شەکەت بە دەست خەیاڵی ماچ زەردەپەڕی کوچەکانی گەنجیم پڕە لە لەعنەتی ژیان. لێوڕێژ لە عیشقی ناکام و تەژی لە شێتی و بزۆزی، سیخناخ لە ڕەشی سیاسەت و لێوانلێو لە سەرکێشی و پڕ لە تابلۆی پەشیمانی نێو باوەشی سۆزانیەکان. یادەوەری ئێوارانێک پڕ لە خەمی نانی ژیان. ماندوو بە دەست سوڕانەوەی دوای کار و ڕام کردنی دڵی ئاسکێک شڵاو لە خەونی ئازادی و هیلاک بە دەست درۆکانی ئایدۆلۆژیا. بیرەوەریەکانم لەوێن. بیرەوەریەکانم لەوێن بە بنمیچی ئێوارەوە لە ناو جانتایەکی نارنجیدا بەجێ ماون. نە دەتوانم بیاندەمە دەستی هەتاو. نە دەتوانم بیاندەمە دەستی هەتاو، نە بۆم دەکرێ بیانسپێرم بە ڕەشەبا.